ڕووداوێکی وەرزشی گەورە کە ئەویش جامی جیهانی یاخود مۆندیالی قەتەر 2022 بوو کۆتایی هات. کەناڵی ئاسمانی پەیامیش وەکو تەواوی میدیاکانی جیهان بۆ ڕووماڵکردنی ڕووداوێکی گەورەی وەرزشی نێردراوانی خۆی نارد بۆ وڵاتی قەتەر بۆ ڕووماڵی تەواوی یارییەکان و زانیارییەکانی ڕۆژانەی قۆناغەکانی مۆندیال. هەریەکە لە بەڕێزان ڕۆژنامەنووسی وەرزشی و هەروەها با بڵێن شیکەرەوەی وەرزشیش کاک حوسێن محەممەد وەروە کاک بڕیار تا نێردراوانی پەیام بۆ قەتەر بەخێر بێنەوە و دەستان خۆش بێ و بەخێریش بێن. زۆر سپاس، زۆر سپاس کاک شوان، سپاس بۆ دەرفەتە هۆنیا خان. بێگومان بۆ ئێمە دەتوانین بڵێین ئەمە دەستکەوتێکی زۆر زۆر باش و گەورە بوو، لەبەرەوەی کەوا ڕەنگە ئەم دەرفەتە جارێشتر بۆ ئێمە ڕێک نەکەوێتەوە، نەک بۆ ئێمە هەتا بۆ هەموو کوردزمانیان و شەرق ئەوسەتیش، لەبەرەوەی کەوا 4 ساڵی تر مۆندیال لە سێ وڵاتی گەورەی زۆر لە ئێمە دوور بەڕێوە دەچێت، کەنەدا، ئەمریکا، مەکسیک. تیارەشە بێ بە فریا یاریەکان. زۆر قڕس دەبێت. پاش 4 ساڵی تریش لە ئۆرۆگوای بەڕێوە دەچێت، ینی زۆر قڕس دەبێتن. دیار کاک بڕیار، چەند ڕۆژتان پێچوو؟ چەند ڕۆژمان پێچوو؟ وڵای من لە بیدایەتەوە لێ بووم، کاک محەممەد ئیبراهیمم لەگەڵدا بوو، من 32 ڕۆژ لێ بووم. کاک بڕیاریش دواتر هاتە شوێنی کاک محەممەد، 12 ڕۆژ لێ بوو. ماندوو نەبن. سلام، سپاس. ئەوەی ئەمانبینی بەردەم کامێراکان بوو، ئێمە لێرە بۆی بەڕاستی نامێ بچمەوە پرسیاری تەقلیدی، پشتەوەی کامێراکان لەوێ چییە گوزەرا، چی هەیە پێمان بڵێن؟ وڵای کاک شوان، لەوەی ڕادەست پێ بکەم، ئەوەی مۆندیالی قەتەر کردی نە لە پێشتر کرایە نە لە دواتریش دەتواندرێ ئەنجام بدرێ. ئەو دەتوانم بڵێم وەکو تەحەدایەک دەیڵێم، لەبەرەوەی ئەو ئامادەکاریە قەتەر کردبووی لە خلالی 12 ساڵی ڕابردوو، لە 2010 کەوا مافی بەدەستهێنانی مۆندیالی وەرگرت، زەحمەتە بە هیچ وڵاتێشتر بەو شێوە بکرێ، لەبەرەوەی ئەو شتانی ئامادەی کردبوو خۆی پێویستی پێ نییە، وەکو خودی خۆی پاڵەوانتەکانی ناوەخۆی پێویستی پێ نییە. لەبەر من یاریگای یانەکانم هەموو بینی لەوێ ساڵی ڕابردوو، نەگەم ساڵ بەرەم ساڵ دەرفەت نەبوو، هەموو یانە گەورەکان بەدەر لە یاریگای گەورە لە شوێنی مەشق، لە هۆڵ، هەموو شوێنی خۆیان هەیە. کەواتە ئەو یاریگایانە تەنها بۆ مۆندیال بوو و لە داهاتوش کە پاڵەوانتی تری لێ بەڕێوچێ، پارساڵ جامی عەڕەبی لێ بەڕێوچوو، ساڵی داهاتوش جامی ئاسیا، ڕەنگە پاڵەوانتی تیشی لێ بەڕێوە بچێ. یەک قسەی تریش دەکەم، ئەوەی کەوا قەتەر ئەنجامیدا دەتوان بڵێم ینی هەموو جیهانی پێشۆک کرد، لەبەرەوەی کەوا کۆکردنەوەی هەموو هەڵبژاردەکان، هەموو هاندەران، هەموو یاریگاکان لە یەک شار شتێکی زۆر قورس بوو. بۆیە باوەڕ ناکەم ینی هیچ وڵاتێشتر بتوانێت ئەوە بکە. و لە دەتوانم بڵێم قەتەر ئەرچی هەموو ئەو وڵاتانەشی قورس کرد کەەوە لە داهاتوو بیانێ میوانداری پاڵەوانێتی بکەن. زۆر باشە کاک بڕیار، ینی بەڕاستی جێی سەرسامی هەموومانە، وەکو کاک حسێنیش باسی کرد، ینی ئەوەی کە لە میدیاوە بینیمان، ئەگەر سەردانی قەتەریشمان نەکردبێ خۆمان بەو بابەتانە موعجیب بووین. حەزەکەم هەم سەرگوزشتەی خۆتان لەوێ لەو ماوەدا بەچیدا تێپەڕین، ڕاتان چۆن بوو لەسەر یاریەکان و باسێکیش بکەیت کە قەتەر ئەمساڵ چۆن توانی یاریەکان بەڕێوە ببات. سەرەتا بە ناوی خوای گەورە میهرەبان، سوپاس بۆ ئەم دەرفەتە. لە ڕاستی ئەوەی کاک حسێن ئاماژەی پێکرد وەکو ڕێکخستنەکە، یەکێک لە چانسەکان بۆ قەتەرەوە بوو کە ڕووبەرەکەی بچووک بوو. ڕاستە ڕێکخستنەکەی لەوە ناکرێت، ڕێکخستنێکی زۆر باشی بوو لە ماوەی بەڕێوەچوونی تەواوی پاڵەوانێتیەکە. بە پێی وتەی فەڕمی لایەنی پەیوەندیداری ئەوێ، هیچ حاڵەتێکی ترس و دڵەڕاوکێ وەکو حاڵەتی تیرۆر، وەک حاڵەتی تەقینەوە یان وەک حاڵەتی ئەمانە وەکو گشتی گەورە وەکو شتی بچووکیش، هیچ حاڵەتێکی بەرێکەوتن وەها ڕووی نەیا لە نێوان خەڵکا کە ترس ڕووبات. تۆ لە بەیانی زوو کە دەردەچوویت بۆ شوێنی کارەکان تاکو نیوە شەو کە کەویتە درەنگانێکی شەو، لە هەر شوێنێکا بوویتایە لە گیانی خۆت سەلامەت بوویت، لە ئەمنیەتی خۆت سەلامەت بووی. ئەمە زۆر میم بوو، بەڵام وەکو ئەوەی کە توانی بووی ڕێکخستنێکی زۆر باش بکە، یەکێ لە هۆکارەکانەوە بوو ڕووبەرەکەی بچووک بوو. لەم ڕووبەرە بچووکەیە دروستکردنی یاریگاکان کێکی زەحمەت بوو، بەڵام وای کردبوو کە هەڵبژاردەکان تیایدا ئاسوودە بن. یانی زۆرێ لە ڕاهێنەرەکان باسی ئەوەیان ئەکرد یان لە مۆندیالەکانی ڕابردوودا کاتێ ئێمە یاری یەکەممان ئەنجامەدا لە یاریگایەک بوو، یاری دووەم لە یاریگایەکی زۆر دوورتر بوو، بۆیە گەشتێکی زۆرمان دەکرد، یاریزانەکان ماندوو دەبوون. ئەمە ڕەنگدانەوەی لەسەر یاریەکان هەبوو. بەڵام. بەو پێی کە مۆندیالی ئەمساڵ کەوتە ناوەڕاستی وەرزی وەرزی یاری یانەکانەوە، هیچ مەجالێکی پشوو نەبوو، لەبەرئەوەی لە زانستی تۆپی پێدا دەبێت ئەم یاریزانانە پشووی جەستەیی وەربگرن، پشووی هزری وەربگرن تا ئەوەی جەستەیان ڕێز بێتەوانێ، مێشکیان ڕێز بێتەوە لەگەڵ یانەکانەوەی لەگەڵ یانەکانە وەریان گرتووە تا ڕادەیەک کەم بێتەوانێ و ڕاهێنەری هەڵبژاردەکان update یان کاتەوە، بەڵام ئەم ئەمەیان نەبوو، لەبەرامبەر ئەمەیان نەبوو یاریگاکان نزیک بوو، ئامادەکاریان لەنێو قەتەردا باشتر بوو، وەکو ئەوەی کە لە جوڵەوانێ و ئەمنیەتەکەش وای کردبوو تەواو ئاسوودە بن و کەش و هەواکەش کەش و هەوایەکی زۆر هێمن بوو، کەش و هەوایەکە کە نەک بۆ مۆندیال یانی بۆ ئەو شارستانی پێشکەوتووی ئێستای قەتەر زۆر هاوکارە، بۆ نمونە تۆ لەوێ لەوانەیە بە سێ ساڵیش باران نەبینیت، ڕەشەبایەکی وەها نەبینی، ئەمە واکە ئەوەی کە لەوێ دروست کراوە بە ئاسانی ئەوەی کە لە جۆلۆجیا زانیاری هەبێت کاڵ نابێتەوانێ، بۆ نمونە شەقامێکی گەورە کە دیکۆرێکی جوانی بۆ کراوە لە ڕەنگاو ڕەنگ کراوە بەهۆی بارانەوە کاڵ نابێتەوانێ، بینایەکی گەورە بەهۆی بارانەوە تووشی داخوران نابێت، ئەمە واکات ئەو شارە زیاتر بە جوانی بمێنێتەوانێ لە ڕووی ڕێکخستنیشەوانێ ڕێکخستنێکی زۆر باش بێت. کاک حوسێن 32 ڕۆژ لەوێ بوویت بە ئامادەکاریەوە دڵنیایەوە چەند ڕۆژێکیش پێش ڕۆشتن تو هەر مەشغوڵی بە بابەتەکە ها چەند ڕۆژێکی دوای هاتنەوەش هەر مەشغوڵە بی ئەمەوێ بپرسم ڕەنگە من بچم سەیری یاری بکەم و تەواو مێشکم لای یاریەکە وێمەوە بەڵام بچمە ڕووماڵ بکەم وەروەها ئەمە ڕەنگە تۆزێک مەسولیەتم لەسەر شان دروستەکە چۆن فریا کەوتن لەم یاریگایەوە یاری تەواوێ ڕاکە بۆ یاریگاکەی تریان لە کۆمەڵێک لە قۆناغەکانی هەڵبژاردنەکان لە یەک کاتا دوو یاری هەبوو زەحمەتیەکانی پشتەوەی کارکردنتان یانی ئەو ڕەنگە ئیمکانیاتی تیمی پەیام بەراورد بە کۆمەڵێک کەناڵی تر زۆر زۆر جیاواز بوو بێ ڕەنگە ئەسڵەن ئەوەی ئێوە کردتان بۆ ئیمکانیاتە ڕەنگە زۆر کەناڵی تر بە ئیمکانیاتی زۆر باشتریش و نەیانتوانی بێ بیکەن. بە تەئکید. دەست خۆش بی کاک شوان پرسیارەکە زۆر جوان بوو لە جێ بوو. دەمە یەک ئیزافەی سەرەتا لە قسەکانی کاک بڕیار بدەم ئینجا بێمە سەر ئەو پرسیارە سەبارەت بە حاڵەتی ئەمنیەکەی. بەڕاستی قوڕسە وڵاتێک خۆی کەمتر لە دوو ملیۆن خەڵکی تێدا بژی، سێ ملیۆنیشی بێتە سەر وەکو گەشتیار، لە ماوەی 32 ڕۆژ ئەوەندەی کە لەوێ بووین هیچ حاڵەتێکی وا دروست نەبێ کەوا هاندەر بێکدا پێکدا بکەون، لێک بدەن، شەڕ دروست بێ، لە یەک شاریش. زۆر قورسە. یانی ئەوە لە هیچ وڵاتێکی تر نەبووە، لە هیچ مۆندیالێکی تر، لە هیچ پاڵەوانتێکی تر ئەو شتە نەبووە، بەتایبەتی هاندەرانی ئەمریکای لاتین و ئەوروپا. یەک شت هەبوو، قەتەر ڕێزی ئەوانی گرت، ئەمنیەتی بۆ پاراستن، ئەوانیش ڕێزی قەتەریان گرت، شتەکە بەرامبەر یەکدی بوو، با نەڵێین تەنها قەتەر بوو، بەڵام ئەو ئەمنیەتەی قەتەر و ئەو هێمنیەی قەتەر وای کرد ئەوانیش هێمنتر بن. یانی من لەگەڵ کاک بڕیار یاری کۆتایی لە دەرەوەی یاریگا سەیری یاریەکەمان دەکرد و لەناو هاندەران بووین، کاتێک کە ئەرژەنتین گۆڵی دەکرد هاندەرانی ئەرژەنتین ئەوانەی شەرت نیە هەمووی ئەرژەنتینی بێ هیندی تیا بوو پاکستانی تێدا و بەحرێنی سعودی هەموو چینێکی تێدا بوو کەوا هانی هەڵبژاردەی ئەرژەنتین شەرت نیە هاوڵاتی ئەرژەنتینی بوو بێ هەواداری هەواداری بوو لە فەرەنساش بە هەمان شێوە کاتێک ئەرژەنتین گۆڵی دەکرد یەک بە خۆی هاواری دەکرد و ئەوی تریش قبوڵی دەکرد کاتێک فەرەنسا گۆڵی دەکرد بە هەمان شێوە کاتێک ئەرژەنتین نازناوەکەی برد زۆر بە ئاسایی هەمووی دڵخۆش بوو فەڕەنسیەکانیش بە بێ ئەوەی کەوا هیچ کاردانەوەیەکیان نەبێ ڕێڕەوی ڕۆیشتنە. کاک سەنجار وایە ڕووماڵ لە شارەکانی تر و لە وڵاتەکانی تر ئەکرێ ئەبێ بە شەڕ بەڵام ئەوە مایەی خۆشحاڵیە کە لە وڵاتێکی وایە کە یارەکەی تیا ئەنجام دراوە شەڕ و پێکدادان نەبووبێ. بێمە سەر ئەو پرسیارەش بەڕاستی ڕووماڵکردن لە پاڵەوانێتیەکی بەو شێوەیە دەتوانم بڵێم بۆ من و بۆ برایانەش شەڕەفێکی زۆر زۆر گەورە بوو بۆ ئێمە کە توانیمان لەوێ بین لەبەرئەوەی کەوا زۆر زەحمەتە جارێشتر بەو شێوەیە ئەو جەنجاڵیە ئەو پاڵەوانتیە بەو شێوەیە دووبارە بێتەوە. مۆندیالی 2018 ڕووسیا بە نمونە بێنمەوە کە کۆمەڵێک برادەر چوومن من ئەو دەرفەتەم بۆ ڕێک نەکەوت بەڵام دوو نزیکترین یاریگا لە یەکەوە 21 کاژمێر نێوانیان بوو کەواتە دەبایە خەڵک بە فڕۆکە بڕۆ فڕۆکەخوانە و دواتر لە فڕۆکخانێشتر دابەزە و بگەڕێەوە قوڕس بووە بەڵام دوو دوورترین یاریگای قەتەر لە کاتی جامی جیهانی 67 کیلۆمەتر لە یەکەوە دوور بووە کە بە تەکسی بە کاژمێرێک و 15 خولەک پێی دەگەیشتی. بەڵام بەڕاستی ڕێکارەکانی گەیشتن بە نزیک یاریگاکان و گەیشتن بە شوێنی خواردن و شوێنی حەوانەوە و ڕێکارەکان قوڕس بوو. بەڵام ئەو ڕێکارە قورسانەش لەبایە ئەمنیەتی پاڵانتیەکە بەو شێوەیە نەدەپارێسترا. بەتایبەتی بەکارهێنانی میترۆ و پاس کە بە خۆڕایی بوو لە ماوەی ئەو پاڵانتیە ئەو هەر کەسێک هاتبا قەتەر بێگومان دەبا هەیا کارتی هەبایە، هەیا کارتیش دەبایە بلیتی یاریەکی هەبایە، بەو بلیتی یاریە هەیا کارتەکەی وەردەگرت و بەوە هەموو ڕۆژەکان دەیتوانی بە خۆڕایی هاتوچۆ بکا. یانی بەڕاستی جەنجاڵیەکی زۆری کەوتبوە سەر، بەڵام. ئەگەر بەو شێوەیە نەبا یانی بۆ نمونە کاک شوان من گەیشتنم بە کامێڕا لێرەوە ڕاستە و ڕاست بڕۆم ئاسانە بەڵام کا بچمە ئەو دیو و دواتر بێمەوە و بگەڕێمەوە بڕۆ تاوەکو هەموو بەیەکەوە نەگەنە ئەو شوێنە لەبەرئەوەی میتڕۆش تەقەبولی ئەوە ناکا کەوا لێک کاتدا هەموو خەڵک هەڵبگرێ پاسیش تەقەبولی ئەوە ناکا هەموو خەڵک بەیەکەوە هەڵبگرێ ڕێڕەوی چوونە ژوورەوەی هاندەران لە یاریگا بە هەمان شێوە بۆیە دەتوانم بڵێم ماندووبوونێکی زۆر زۆر بوو بەڵام بۆ پاڵەوانتیەکە دەیهێنا. باشە ینی باستان لەوە کرد ماندووبوونێکی زۆر زۆرتان چەشتووە ینی هەمووشمان ئەوە زانین کە پەیام بەو توانە مرۆیە کەم و بۆ هەم کەرەستە کەمانە توانی بەڕاستی شتێکی گەورە بکە ئەوە ینی کەسانی زیاترتان لەگەڵانە بووە بەڵام دەبینین بە ملیۆنان view هەبوو ڤیدیۆکان تا چەنە دڵخۆشن بەم دەرەنجامە بەڕاستی بڕواتانە کرد کە ئەم نەتیجەی هەبێ. دیارە سەرەتا سوپاس بۆ خوا کە و view ە باشانەمان بینیوە یان ئەو ڕووماڵە باشەمان بینیوانێ کە خەڵک شایەتی بۆ باد و سەرەتاش سوپاسی هاوکارانمان ئەکەین لێرە کە بەشێکیان ئەو دەرفەتەیان بۆ نەڕەخسا بگەنە قەتەر و ئەزموونە تاقی بکەنەوە ئینشەڵا لە داهاتوو ئەو دەرفەتەیان بۆ ڕەخسێ پشتیوان بەخوا چ کاک پێشەنگ کە ئەرکێکی زۆری لێرە کەوتە سەر دواتر کاک مەڕوان و کاک هەستیاریش بە هەمان شێوە لە ژووری هەواڵ زۆر زۆر یانی ئەم مانگە لێبڕاوانە بەبێ ئەوەی هەست بە ماندووبوون بکەن بەبێ ئەوەی گوێ بەنە کاتی کارکردن تەواو تیایدا ماندووبوون و لێرە من سوپاسیان ئەکەم وەکو ئەوەش کە هەمیشە تۆ کاتێک کە کارێک ئەکەیت ئامانجێکت تیایدا هەیە ئامانجەکە دەوەیە بۆ نمونم لە کاری میدیاییە بتوانم ئەو کارە بکەم کە بینەرەکەم لێم ڕازی بێت و شتێکیش کەم لە چوارچێوەی کۆمەڵێک فلتەر و ئەخلاقاتیا بێت کە ڕێگە پێدراو بێت ئەگەنا تۆ لەوێ توانی هەندێک شتی زیاتر کەی ئەی وەکو ئیلامی ئیلامە گشتیەکە بەڵام ئێمە وەکو کەناڵی ئاسمانی پەیام پابەندین بە هەندێک ئاداب و نەریتی ئیسلامی خۆمانەوان ئێمە بۆ ئێمە زۆر گرنگە وە لەوێش سوپاس بۆ خوا چ پێش من کاک حسێن و دواتریش کە هەوڵمان داوە کار لەسەر لایەنە دەعویەکەی ناو مۆندیال بکەین کە قەتەر بەڕاستی زۆر بە باشی ئامادەکاری بۆ کردبوو لەبەرئەوەی تەنها ئامادەکاری نەبوو بۆ یاریگاکان بەڵکو ئامادەکاری بوو بۆ کاری بانگەوازی ئاینی پیرۆزی ئیسلام کە لێرەدا لە ڕابردووە قسەیەگە بوو کە تۆپی پێ داهێنانی کۆمەڵێک ئەوروپی و کۆمەڵێک کەسی بێدینە بۆ سەرقاڵکردنی مسلمانەکان بەڵام قەتەر لێرەدا هاوکێشەکە پێچەوانە کردەوانێ ئەگەر دروستکراوی ئەوان بێ مەتوانێت سوودی لێ وەربگرێ بۆ بانگەواز لەبەرئەوەی کە ئەو دەرفەتەی لەوێ بۆ سێ ملیۆن لەو سێ ملیۆنە بەشێکی مسوڵمان بووە لەبەرئەوەی لە وڵاتە عەرەبیە ئیسلامیەکانەوە بەشێکی زۆری هاتبوون بەڵام دواجار لە ئەمەریکای باشوورەوانێ کە ئەوان کەمتر لە ڕووی دینیوانێ تێکەڵاون بەراورد بە ئەوروپا ئەوروپیەکان زیاتر کراوەترن و بە ڕووی دنیاە بەڵام دواجار چی ئیلامی ئەمەریکا بێت چی ئیلامی ئەوروپا بێت وەکو چۆن لە ڕێگەی مخابەراتەکانەوە چەندین گروپی چەکدار خۆیان دروستی دەکەن و ناوی ئیسلامیان لێ ئەنێن بۆ ناشرینکردنی ئیسلام و بۆشیان ناچێتە سەر و خۆیان موعیدی دروستکردن و کۆتایی هاتنیان بۆ بۆ دائەنێن بەڵکو قەتەر هات هەموو ئەوانەی لە مۆندیالدا هەڵوەشانەوانێ هەتا ئێمە کە کاتێک دەچوینە ناو مزگەوتەکانەوانێ خەڵکێکی بیانی دەهات خۆی بە پێی خۆی دەهاتە ناو مزگەوتەکەوە بۆ ئەوەی ئاشنا ببێت نەک مسوڵمان ببێت سەرەتا بەوەی ئاشنا بێت ئێمە ڕۆژێکیان کە چوین کۆمەڵێک خاوەن پێداویستی تایبەتمان بینی فەڕەنسی بوو ئافرەتی تیا بوو سەرپۆشێکی یاو بەسەریا خۆی داپۆشی بۆ کو ڕێزی شوێنەکە هاتبوو گوێی گرتبوو کۆمەڵێک کەسانی زۆر بەڕێز لە گەنج لە کەسی بەتەمەن کاری بانخوازیەکەیان دەکرد لەوێ بەبێ ماندووبوون دایمە بە پێوە بوون خەریکی جوابدانەوە بوون شەرحی ئاینەکەیان دەکرد لە هەموو گۆشەیەکا لەوێ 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 یەکێک چۆنێتی نوێژی ڕوونەکردەوە یەکێک قورئانی ڕوون دەکردەوانێ بۆیە ئەو لایەنە دەعوەی کە قەتەر کردبووی بەڕاستی سەلماندی کە گەر تۆپی پێ کافرەکان وەکو دەڵێ دایانێ نابێ دەمانتوانیان سوودیان لێ وەرگرن بۆ دینەکەیان. کاک حوسێن لە پاڵ ڕووماڵ وە و کاک بڕیاریش ئاماژەی بە خاڵێکی جەوهەری زۆر گرنگ کرد. ئەو دەرفەتەی کە بۆ ڕۆژنامەنووسان بە تایبەت تیمی کەناڵی ئاسمانی پەیام و بەڕێزیشت بەوەی ماوەیەکی درێژ لەوێ بی بینینی کۆمەڵێک کەسایەتی گرنگی ناو جیهانی وەرزشی و هەروەها دەرفەتی لە نزیکەوە دیراسەکردنی هەڵبژاردەکان و بە تایبەت لە ڕاهێنانەکانەوە تا یاری و تا دواتریش ئەمانە چەندێک گرنگە و هەروەها چۆن توانیتان سوود لەو دەرفەتانە وەربگرن کۆمەڵێک دیداری باشتان هەبوو لە social media ئێمە بینیمان. بەڵێ سەرەتا دەبا لە سەرەتای قسەکانم ئەوەم کرد ئەو قسانەم کردبایە من سوپاسی بەڕاستی بەڕێوەبەرایەتی تۆڕی میدیایی کۆمەڵ دەکەم کە لەو بارودۆخە سەختە داراییە توانی پاڵپشتێکی زۆر زۆر باشمان بکە بۆ ئەو گەشتە من لە ساڵی ڕابردووەوە بیرۆکەی ئەوم خستە ڕوو بۆیان کەوا گرینگە ئێمە لەوێ ئامادە بین بە کەم سوپاس بۆ خوا کەوا دیراسەیەکی زۆریشم کرد بە کەمترین کولفە لەسەر ئاستی پاڵەوانتیەکە توانیمان زۆرترین ڕووماڵ بکەین هەر ئەمەش وای کرد کەوا محەمەد سەعدون کەواری یەک لە. گەورەترین پێشکەشکارەکان لەسەر ئاستی تۆپ وەرزش و هەروەها لە کەناڵی بین سپۆرتی قەتەڕی و وەکو ڕۆژنامەنووسێکی قەتەڕی ئەو شایەدیەی بۆ داین دوای بینینی دوای ئەوەی کە لەگەڵی دانیشتم پار ساڵ هاوڕێتیەکم لەگەڵ دروست کرد لە کاتی جامی عەڕەب ئەمساڵ کە سەردانم کردەوە باسی لەوە کرد یەکسەر بیرەوەری ئەوەی بۆ هاتەوە وتی پار لێرە یەکدیمان بینی یەکسەر باسی شتەکانم بۆ کرد وتی حەزم لێ بابەتەکانتان ببینم کە دوای ئەوەی کە پێم نیشاندا زۆر پێم عجیب بوو لەو لەو بوارێکەوە تەنها دوو کەس بتوانێت کەوا ڕووماڵی بەرنامە لە یەک کاتدا بکە ڕاستەوخۆ بۆ هەواڵ بکە بابەتی ئاینی پیشان بدا لە social media ئیش بکە یعنی ئەوانە هەمووی کەسی تایبەت تایبەتی دەوێتن و هەموو کەناڵەکانی خۆیان بە تایبەتی بە ستافی زۆر زۆر گەورەوە دەردەچوون بە 60 پەیامنێر و 70 پەیامنێر لە یەک کاتدا کەناڵە کوردیەکانی خۆمان ئەوانەی کەوا لە بەرەی دەسەڵاتن بە کۆمەڵێک کادیری گەورەوە هاتبوون بۆ ئەو پاڵەوانتیە بەڵام سوپاس بەخوا ئەوەی کە ئێمە بەو کادیرە کەمە توانیمان ئیشانە بکەین ئەو ئەو شایەدیەی بۆ داین کە حەزی کرد خۆی لە ڕێگەی لێدوانەوە ینی ستایشی کارەکانمان بکاتن ئەوە بەڕاستی بۆ من زۆر زۆر تایبەت بوو و بۆ پەیامیش دەتوان بڵێم تایبەتمەند بوو و بینینی من لە ماوەی جامی جیهانی توانیم دە یاری ببینم لەو دە یاریە یاری هەڵبژاردە گەورەکان لە بەڕازیل، لە فەرەنسا، لە پورتوگال، لە ئەرژەنتین، لە هۆڵەندا، وڵای زۆربەی هەڵبژاردە گەورەکان، لە ئەستێرەکان بینینی میسی، کریستیانۆ ڕۆناڵدۆ، مباپێ، مۆدریچ، دەتوانم بڵێم ئەوانە جارێشتر دەرفەت بەو شێوەیە ڕێک ناکەوێتەوە لە نزیکەوانە بەو شێوەیە. جیهانبینی وەرزشی چەند گۆڕانکاری بەسەردا دێ بۆ ڕۆژنامەنووسێک بەشداری ئەو نوعە جۆرە لە پاڵەوانێتیکان بکات؟ بە تەئکید زۆر زۆر گۆڕانکاری بەسەردا دێ لەبەرئەوەی من لە دوورەوە کە قسە لەسەر ئەوان دەکەم لە نزیکەوە نەمبینیوە کە چۆنە بەڵام کە لە نزیکەوە دەیبینی بەڕاستی زۆر زۆر جیاوازە و خاڵێکی تریشیان بینینی ئەستێرەکان یەک لەوانەی کە بە تایبەتی لە ژیانی من زۆر زۆر تایبەت بوو من لە تەمەنێکی بچووکەوە لە 9 ساڵیەوە بینەری بووم دەتوانم بڵێم یعنی خەونم بوو ڕۆژێک لە نزیکەوە بیبینم ئەیش بینینی ڕیکاردۆ کاکە بوو کەوا زۆر هەوڵمدا لە ماوەی پاڵانتێکە سوپاسی محەممەد سعدون کەواری دەکەم ئەو دەرفەتەی بۆ ڕەخساندم هەم ئەو ئەستێرێ ببینم هەم ئەستێرەکانی تکەی تۆپی پێ لە باتستۆتا ڕۆد گۆڵێت سانتی کازۆرلا دەتوانم بڵێم زۆر زۆربەی ئەستێرەکان. بەڕازیلیشە بکردایە هەر لەوێ ڕۆناڵدۆی بەڕازیلی لە دەرگای فیفا دەچووە دەرەوە بە ئاسانی نەدەبیندرا یەکسەر ڕاستەخۆ بە دەرگای VIP و بە سەیارەوە یەکسەر دەڕۆیشت ئەگەنا لە هەتا لە پێشکەشکارە گەورەکان لە محەممەد ئەبوو ترێکەی میسڕی کەوا یەک لە شیکەرەوەکانی کەناڵی بین سپۆرتە زۆربەی پێشکەشکار و بێژەر و پەیامنێرانێک کەوا ڕۆژانە لە شاشەوە ڕووماڵەکانیان دەبینین کە لە نزیکەوە بینیمان ئەستێرەکان کە شیکردنەوە دەکەن یاخود لە شوێنەکانی فیفا دەردەکەون بەڕاستی بۆ ئێمە زۆر زۆر خۆش بوو کە لە نزیکەوە بینیمان بە تایبەتی ئەوەی کاکە دەمەوێت جەختی لەسەر بکەمەوە من الحمدللە لە کاتی پاڵەوانتیە لە لێدوان وەرگرتن لە خەڵک و قسەکردن لەگەڵ خەڵک لە هەردوو زمانی ئینگلیزی و عەڕەبی کێشەیەکی وام بۆ دروست نەبوو، بەڵام کاتێک گەیشتمە بەرامبەر کاکە تاسام نەمتوانی هیچ قسەیەکی بەرامبەر بکەم، یەکسەر لە باوەشی گرتم وتی دەزانم ئەو هەستەت ئی ئێستا نییە ئی ڕابردووە، ئەوە زۆر دەمێک پێش ئێستایە، پاشان لەگەڵم دانیشت و کۆمەڵێک گفتوگۆم لەگەڵ کرد و لە یەکێک لە لێدوانەکانی بۆ کەناڵی بین سپۆرت باسی وەی کرد کەوا ئەوەی لە قەتەڕ بینیمان ئەوە نەبوو کە پێشتر باس دەکرا لەلایەن ئەوڕوپیەکان و ئەمریکای باشووریش کەوا دەیانوت لەوێ ئازادی خۆتان لە دەست دەتەن ناتوان هەموو شتێک بە ئازادی بکەن بەڵام ئەو لەو باسی لەوە کرد کە لەگەڵیش دانیشتم وتی بەڕاستی قەتەڕ و مسلمانان زۆر هێمنن زۆر دەتوانین بڵێین دیاردەیەکی جوانیان نیشانی ئێمە دا. جا یەکێک لەو شتانەی کە بۆ منە قەدەغە کرابوو خواردنەوەی مەشروب بوو یەعنی ڕێزگرتنی ئاینەکانی تر بوو بەتایبەتی کە باس لەوە دەکرا ڕێزێکی زۆر لەو کەسانە دەگرێت کە لە دانیشتووی قەتەڕن و بە شێوازێکی جیاوازتر سێری ئەو کەسانە دەکرێت کە باڵاپۆشن کاک برای حەزەکەم باسی ئەوە بکەیت کە لەوێ ئەم پێکەوە بوونە چۆن بوو ئایا قەت بێڕێزی ئەکرا بەرامبەر ئاینێکی تر یان ئایدیایەکی تر قەتەڕ توانی بوو ئەو باڵاپۆشی و ئەو مۆرکە ئاینەی خۆی بپارێزێ؟ لە ڕاستیا لەوێ ڕێز لە مرۆڤ ئەگیرێت و لە ڕووی جلوبەرگەوانێ جلوبەرگ بەسەر کەسا ناسەپێنن بەڵام وەکو مۆرکی خۆیان وەکو قەتەڕەکان بەڵێ زۆرێ لە قەتەرەکان بە پۆشتەیەکی زۆرەوانێ دەردەکەوتن بەڵام دواجار ئەو هاندەرانی کە لەوێ بوون. بەو جۆرە نەبوو کە دەبێت لەوێ سەرپۆشیان بە زۆر پێ بکرێت یاخود جلوبەرگیان بە زۆر بەسەردا بسەپێنێ، ئەوان ڕێزیان لە مرۆڤەکان دەگرت لە چوارچێوەی ئەو یاسایەی کە وڵاتەکە بۆی داناون. ئەوەی کە کە قەدەغەیە قەدەغەیە، بەڵام ئەوەی کە بۆ مرۆڤایەتی ئازادە و کاریگەری لەسەر ئازادی تاکی بەرامبەر نابێت، شتەکە ئاساییە و ڕێگەپێدراوە. ئەوەی کە من مەبەستمە سەرنجی زیاتر بخەمە سەر ئەرکی میدیاکاران و ئەرکە میدیایەکە بوو لە قەتەردا کە بۆم سەد خۆزگە من ئاوا دەخوازم کە تەواوی میدیاکارانی کورد بتوانن لەو ڕووماڵانەدا بەشدار بن لەبەرەوەی بینینی ئەو پاڵەوانەتیانە لە نزیکەوە وەکو ڕووماڵکردن و سەرنجدان لە ئەرکی میدیاکارانی دیکەی وڵاتە گەورەکان واو لێکا زیاتر چاوکراوەتر بیت و خاڵی لاوازی خۆت بزانیت بۆ داهاتوو پلانی خۆتت باشترە بێ بۆیە زۆر سەرنجم لەسەر کارە میدیایەکان بووە کە لە کوێوە دەست پێ بکەین و چۆن کارەکان بکەین ئەوانە بۆ ئێمە زۆر گرنگ بووە و لە داهاتووە خاڵی لاوازی خۆمان بزانین بۆی لە پاڵەوانێتی دیکەدا کاری میدیایی ناوەستێت، شەرت نییە لە دەرەوەش بێت، گەر لەناو کوردستانیشدا بێت چۆن پلان بۆ ئیشەکان دابنرێت بۆ ڕووماڵی پاڵەوانێتییەک یان چالاکییەک. کاک حسێن ئێمە چەنێ باسی بابەتەکان کەین یان چەنێ پرسیار کەین وەکو ئێوە هەست بەو شتانە ناکەین کە لەوێ بینیوتانە حەزەکەن چی شتێک بە خەڵک بگەیەنن کە ڕەنگە ئێمە نەمان بیستبێ یان پێمان نەگەیشتبێ بەڵام سەرنجی ئێوەی ڕاکێشاوە یان حەزەکەن باسی بکەن. ڕاستە. ئەوەی کە تازە لە دیمەنەکانیش بینەران بینیان کۆمەڵێک تایبەتمەندی بوو یەک لەوانە ئێستا ئەوەی کە دەیبینن ئەمە کۆمەڵێک هاندەری وڵاتانن جل و بەرگی عەڕەب و مسلمانانیان پۆشیوە وەکو ڕێزگرتنێک ئەوە یەکێک لە وێزگەکانی میترۆیە هەموو وێزگەیەکی میترۆ مزگەوتی تایە بۆ نوێژکردن شوێنی نوێژکردنی تایە وەکو مسەڵا ئەوە ڕۆناڵدۆی ئەوە ئامادەبوونە لە یەکێک لە یاریەکان هەر لەو یاریگای کە یاری کۆتایی لێ بەڕێوەچووەشیان بێگومان محەممەد سەعدون کەواریە یەک خاڵ ئەوە زۆر مهم بوو باش بوو بیرم کەوتەوە خۆمان نییە ئەوە محەممەد ئەبوو ترێکەی میسڕیە ئەوەش کاک محەممەدی خۆمانە لە کاتی پێشکەشکردنی بەرنامە ئەمە عیماد حوسێنی ئەستێرەی پێشووی هەڵبژاردەی عومانە ئەوەش لە کاتی وەرگرتنی لێدوان لە محەممەد سەعدون کەواری یەک خاڵ زۆر گرنگ بوو کاک شوان ئەمە یاریگای خەلیفە ماشەڵا وێنەکان زۆرن لە هەموو وێزگەیەکی میترۆ ینی بە حساب زۆرە سێ هێڵی میترۆ هەیە کۆمەڵێک وێزگەی لەسەر هەموو وێزگەیەکی میترۆ شوێنی نوێژکردن هەبوو شوێنی دەستنوێژ و شوێنی ینی تاو ئیسراحەت و لەوێوە دەنگی بانگ دەبیسترا لە کاتی نوێژەکان بانگ دەدرا لە هەموو مۆڵە گەورەکان لە هەموو یاریگاکان لە ناو یاریگاش شوێنی نوێژکردن هەیە لە هەر گەیتێک. توانین بڵێین قەتەڕ بەڕاستی براوەی مۆندیال بوو. بە تەئکید. زۆر باشە لەبەرئەوەی کاتمان کەمە بەڕاستی زۆر قسەش هەیە ئەمەوێ بیکەین هەبوو ئەم پرسیارە کرێ بۆ هەردووکتان بێ سەرنجی جیاوازتان هەبێ لەسەری لە کۆتاییا گەشتکردن بۆ شوێنێک بۆ ڕووداوێکی گەورەی وەرزشی یا گەورەترین ڕووداوی وەرزشی و ترمانەوەکە بە پێی درێژی و کەمەکە گرفت نییە وەکو جۆرێک لە ڕاهێنانە بینینی تەکنیکی گواستنەوەی لایەنەکانی تر بە مەدانی ئیشکردن ئەمە تا چەندێک خەرمانی وەرزشی کەناڵی پەیام ئیتر بەرەو سەرترە با ئیشەڵا وابێ چاوەڕێ ئیشی گەورەترتان لێ بکەین. بەڵێ بێگومان کاک شوان ئەمە دەتوانین بڵێین دەرفەتێکی زۆر زۆر باش بوو ئێمە باسم کرد ئەو بیرۆکەیە لە پار ساڵەوە بۆم دەرچوو دوای ئەوەی کە پار ساڵ خۆم حەزم کرد بچم سەیری ئەو یاریانە بکەم بەبێ ئەوەی کەوا کەسێک پاڵپشتیم بکا حەزم لێ بوو خۆم بچم و شتەکان ببینم دەرفەتێکی باشیش بوو لەبەرئەوەی قەتەر لە کاتی ئاسایی ڤیزەی نییە بۆ عێراقی لە کاتی پاڵەوانتیەک دەرفەتە بۆ هەموو عێراقیەک کە بتوانێ گەشتی ئەو وڵاتە بکا ئەوەی تر کەوا دەبێت لە ڕێگای کونسوڵیەوە بکرێتن و ئەگەر نەخۆشی تایبەتمەند بێ یان بازرگان بێ یان هەر حاڵەتێکی لەو بابەتانە ئینجا دەتوانێت داوای ڤیزەی تایبەت بکا. پارساڵ کە جامی عەڕەبم بینی جامی عەڕەب یەکەم جار بوو کەوا فیفا بەڕێوەی بباتن سەرپەرشتی بکاتن کە بینیم کەوا هەموو ئامادەکاریەکان ئەو شێوازە ڕێکاری کە بۆ پاڵاوانتی کراوە بۆ مۆندیال دەکرێ وای کرد کەوا ئەو بیرۆکەیە بگەیەنم بە لایەنی بەرپرس و ئەویش ڕەزامەندی لەسەر نیشان دا کە ئێمە بچین بۆ مۆندیال ئەو جارێک کە مۆندیالمان بینی دەکرێ بیرکردنەوەمان زیاتر بەرەو دوورتر بڕوا، بەرەو ڕووماڵی باشتر بڕوا، هەتا کاک شوان لە مەجالی ناوەخۆ. من بەوە بۆ ناڵێم کەوا لەبەرئەوەی بەخۆم پەیامنێرێکم لە بواری ناوەخۆ ئیش دەکەم. ئەوەی کە دەستکەوتی میدیای کوردی بێتن گرنگیدانە بە تاکی کورد. لەبەرئەوەی من تا ئێوارە باسی میسی و ڕۆناڵدۆ بکەم باسی ئەو پاڵەوانتیە ناکەم، مۆندیال جیاوازە، مۆندیال هەمووان سەرنجیان لەسەرە، بەڵام من تا ئێوارە باسی میسی و ڕۆناڵدۆ بکەم نە میسی و ڕۆناڵدۆ بە من گەورە دەبێتن نە دەتوانم بڵێم کاریگەریەکی واشی لەسەرم دەبێت. دەکرێت لایەنە ئیجابیەکانی وان وەربگرین، بەڵام گرنگترین شت ئەوەیە کەوا باشترین ڕووماڵمان بۆ ناوەخۆی خۆمان هەبێت تا چ کورد لە ڕێگەی ئێمەوە بەرچێ، بەڵام لە کاتێک کەوا بەرپرسەکانمان لە لایەنی وەرزشی ئەوانیش بە خۆیاندا بچنەوە کەوا ببینن کەوا جیهان چی دەکاتن، قەتەر لە خۆمان نزیکە چی دەکا، ئەوانیش بەو شێوە بن. یاخوا دەستان خۆش بێ کاک برای وەڵای کاتمان هیچ نەما پێم خۆش بوو کۆتا سەرنجی بەڕێزیش بزانم لە کەمتر لە نیو خولەک. سپاس بۆ خوا بەرچاوڕوونیەکی زۆر بوو ئێمە دەتوانین لە داهاتووە بە پلان ئیشەکان زۆر باشتر بکەین بەڵام بە پلان. دەستتان خۆش بێ بڕیار تاک حوسێن محەمەد نێردرەی نێردراوانی پەیام بۆ وڵاتی قەتەر بۆ ڕووماڵی ڕووداوی گەورەی جامی جیهانی ڕووداوی وەرزشی سپاس بۆ ماندووبوونتان یاخوا لەشتان ساغ بێ بەخێر بێنەوە دووبارە دەستتان خۆش بێت قوتابخانە. خۆشەویستان بەرنامەی ئەمڕۆمان کۆتایی هات بە هیواین کە میوانێکی ڕۆنسوکی ئێوە بووین و توانیبێتان سوود لە بابەتەکانی ئەمڕۆی پەیامی ڕۆژ ببینن. بە خوای گەورەتان ئەسپێرین. خواتان لەگەڵ. یاخوا.